بناوی خوای گەورە و میهرەبان، ئەو کاتتان باش قوتابیانی بەڕێز. لەکچەری ئەو ڕۆمان دەربارەی دیاردەی فۆتۆئەلێکتریک ئیفێکت بە مانای دیاردەی کارۆل ڕووناکیە. وەکو هەمومان نەزانین دیاردەی کارۆل ڕووناکی ناوەکەی خۆی بەخۆیەوەیەتی، واتە بەهۆی فۆتۆنەوە یان بەهۆی ڕووناکیەوە، ئەلکترۆنات یاخود کارەبا یاخود زمان دەستەکەێ. واتە بمانە سادەکەی بریتە لە پەیدابوونی کارەبا بەهۆی ڕووناکیەوەم. دیاردەی لە ساڵی 1887 لە ناوەندی زانایەکی ئەڵمانی بە ناوی هێرتز بینرا. ئەو ئەنجام و داتا پراکتیکیانەی کە لەم دیاردەیەوە پەیدا بوو بە پێی فیزیای کلاسیکی هیچ تەفسیر و ڕاویەکی هەڵنەداگرت. بۆیە ئەو تجربەیان ئەو تاقیکردنەوەیە دایگرام پراکتیکیەکەی بەم شکڵی خوارەوەیە. تیوبێکمان هەیە کە ئیڤاکیوەیت کراوە، واتە هەواتیا دەرکێشراوە، هەواتیان نەماوە. دوو پلەیتمان هەیە، ئەنۆد لەگەڵ کاتۆد، بەستراوە بە سەرچاوەیەکی ڤۆڵتیەوە. فەرگریەکی گۆڕاومان هەیە بۆ کۆنتڕۆڵی ئەو ڤۆڵتیە بکەین کە خێنە سەر ئەم سەراوسەری دوو پلەیتەکە. ڤۆڵمیتەرێک لەم ناو سوڕە کارەباییەکە دانراوە بۆی بزانین ئەو پۆتێنشیاڵی خستووانەتە سەر دوو پلەیتەکە چەندە و چەند نیە، یان بە مانایەکی تر تەحەکوم بۆ ڤۆڵتیە بکەین. ئەمی تەرێک لە ناو سوڕە کارەباییەکە دانراوە بۆ ئەوەی ئەو تەزۆی دەرەنجامی ئەو ڕووناکیەی بەر پلەیتی ئەنۆ دەکەوێ و ئەبێتە هۆی دەرچوونی ئەلکترۆن کە بێرە تێپەڕە بێ، ئەگاتە کاسۆت ئەو کەرێنتە یاخود ئەو تەزۆمان بۆ بکوێنێتەوە کە دەرەنجامی ئەو ڕووناکی ئەلکترۆنات پەیدا بووە. شێوی ئەنیمەیشنی لای بینین تیشکی ڕووناکی دێتە ژوورەوە بەر کاتۆ دەکەوێ. لە کاتۆدەوە ئەلکترۆنات دەرچێ و دێتە سەر پلەیتی ئەنۆد، لە ڕژەمی تەرەکە بۆمان ئەخوێنێتەوە. وەکو پێشتر باسم کرد، ئەم تیوبە یاخود ئەم کەموڵەیە با دەرکێشراوە، یاواتە هیچ هەوایەکی تێدا نەهێنراوە. بە شێوەی ئەنیمەیشن جارشکی لێرایی بینین کە لێرە تیشکی ڕووناکیمان خستۆتە سەر پلەیتی کاتۆ، دەبینین ئەلکترۆنات دەرەچێ لە کاتۆ دەوەرە گیرێتەوە ڕێگەی ئەمیتەرێکەوە، ئەو تەزۆی دەرەنجامی ئەم دیاردەیە پەیدا دەبێ دەخوێنینەوە. پرسیارەکەەوەی ئایا هەموو تیشکێکی ڕووناکیەوەی بەچاوی بینین ئەبێتە هۆی دروستبوونی فۆتۆ کەرێن یا فۆتۆ ئەلکترۆنس بە تڵیاییەوە نەخێ، لەگەر لێرە وەکو تەوزیحێک یان خۆت بۆ ڕوونکردنەوەیەک بیکەین، ئەمە حساب بکەن تیشکی شینمان بەکارهێناوە، لێرە تیشکی سەوز بەکارهێنراوە، لە سێمیان تیشکی زرد، لە چوارەمیان تیشکی سوور بەکارهێنین. سەیر دەکەین زرد و سوورەکە نابێتە هۆی دەرچوونی ئەلکترۆنات لەسەر پلەیتی کاتۆدەکە، بەڵام تیشکی شین لەگەڵ سەوزەکە بێتە هۆی دەرچوونی ئەلکترۆنات. و هین شینەکەش ئەگەر دیقەت بگرین لێرە وەکو ئەنیمەیشنی دامەنە، ئەلکترۆنەکان بە خێراییەکی زیاتر سەر ڕووی پلەیتەکە بەجێهێڵن. لەم مانای ئەوەیەکەوە شینەکە تاق وزەی زیاترە یاخود فریکوەنسی زیاترە ئەنجا سەوزەکە، بەڵام زەرد و سوورەکە لەبەرەوەی تاقەیان کەمە یاخود وزەیان کەمە نابێتە هۆی دروستبوونی دیاردای کارۆل ڕووناکی. بزانین ئەو دەرەنجامە پراکتیکیانەی لەم تەجروبەیەوە بە دیارکەوت چی بوون کە فیزیای کلاسیکی دەستەوستان بوو لە ئاستیان. یەکەمیان، ئەگەر پۆتێنشیاڵ دیفرەنسی سەر کاتۆد و ئەنۆدەکە بەجێگیری بهێڵینەوە، بۆ نمونە بڵێن 5 ڤۆڵتە، سەیرێکین ژمارەی ئەو ئەلکترۆنانەی کە لە کاتۆدەوە دەرەچن، واتە فۆتۆ ئەلکترۆنەکان، زیاد دەکا بە زیادبوونی ئینتێنسیتی ڕووناکیەکە. واتە تاک و تندی ڕووناکیەکە زیاتر بێ، ئەو ژمارەی ئەو ئەلکترۆنانی کە دەرەچن زیاد دەکا. واتە ئینتێنسیتی بوو بەهۆی دروستبوونی یا بەهۆی زیادبوونی ژمارەی ئەلکترۆنات لەسەر ڕووی کاتۆدەوە. لە حاڵەتی دووەمیان، ئەو ئەن دەرەنجامەی کە بینرا، ئەگەر ڕووناکیەکمان هەبێ تندیەکەی جێگیر بێ و فریکوێنسیەکی جێگیریشی هەبێ، واتە ئەو تیشکی ڕووناکی خستوومانەتە سەر لەوحی کاتۆدەکە، ئەوە سەیر دەکەین فۆتۆ ئەلکترۆنەکانی کە دەرەچن ئەگۆڕێ بە پێی گۆڕانی نرخی ئەو پۆتێنشیاڵ دیفرەنسیەی خستوومانەتە سەر دوولای پلەیتی کاتۆد و ئەنۆد. واتە بەمانایەکی تە تاڤیەکە زیاد کاین، ئەوە فۆتۆ ئەلکترۆنەکان زیاد دەبن، ڕاخوتکەرێن زیاد دەبێ.
بەڵام ئەویشە گاتە ڕادەیەک هەتر پۆتێنشیاڵەکە هەر چەندێک زیادکەین سیرەکەین فۆتۆئلکتریک کەرنتەکە هیچی تر زیاد نابێ، بەمانایەکی تر ئەگەر هاتوو ئەمە ئای بێ ئەمە V بێ، سیرەکەین بە زیادبوونی V فۆتۆئلکتریک کەرنت زیادەکە، بەڵام ئەگاتە ڕادەیەک دوای لەو ڕادەیە هیچی تر کەرنتەکە زیاد ناکە. ئەم حاڵەتە یاخود ئەم سیتوێشنە پێوترێ ساتوریشن بمعنای حدی اشباع، حدی تیربون یا خود راده تیربون و تواوی اول ترونانی دست روی کان زاکه یا خود میطالکه هبو همویان هاتونه تا درو خالی که تیر کلا ام تاخی کرنه و بین را سیر یعن کرا گر هاتو بیتو پلیتی انوت بکینا نگتف و تا والتی که کم کینوا ببراور لگل او پوتنشالی خراوت سر کاثودکا سیر اکین ترینت یاخود تزوی که دروز و کمه بیتوا او پوتنشیاله یا خود او پوتنشیاله بمانه ایش تلیم پیشتر لسور کاربایی که برگریه که یا خود وارین رزستانس یک مندانه او آمان زمانه وی که تحکم با ولک یک اوکی لحال لمحا خالی سیم و چوارم و بس مانه وی اگر پینز ولک مندانه بی او جارب آتون ولک یک من کم کردوت برو چوار برو سه برو دو بمانه ایکی تر که پیوتری ریتاردین پوتنشال امانه ولتگه پیچوانه که اینو بوی او الکترونانی در چون لکاثو دو بیانگارین اینو یا خودم ولتیان هم پوتنشال پیوتری ریتاردین پوتنشال لا پوتنشال ایکی دیاری کراوا که پوتنشال که کما که اینو سیرین فوتو الکتریک کرین اکاتا زیرو و تا سرطا الکترونات در چوبون بم شکلا الان مگه دوایی نکه پیچ وانه که اینو سیر کن ورد و دکارنت که کم که سیر کن نشون که کارنت اکات زیرو آره را اگر ما آی بی مج وی بی ام پتانسیالا یعنی ام خالا که با سالب داره سی به وی نوتی ناو بین پیوتره ریتاردین پتانسیال یا خود ستوپین پتانسیال و تتواوی او الکترونانی که در انجامی روناکی که در چوبون همویان من گرانده و بدلنیایی رسار پلیتی کاثود کارتروناتی تدایا اما نه لسر چند چین اک بگدن او الکترونانی لسر روی دروی کاثود اکن حتما بخیره یکی زیادتر روی پلیت اکا با جه هیلن با براود لگل پلیت اکا کوتو تا جر پلیتی اکم این باولین زیر جر چینی اکم و حتما او الکترونانی اکا اونه چین اکانی خواهتر با وزه چی کمتر یا با جولا وزه چی کمتر اگنا انود اکا بۆی لە حاڵەتی پێچەوانەکردنەوەی ڤۆڵتیە بۆ ئەوەی ئەلکترۆنەکان بگەڕێنینەوە لە ئەنۆدەوە بۆ کاتۆد ئەوە ئەو ئەلکترۆنانەی کە وزەیەکی کەمیان پێبووە ئاسانتر ئەگەڕێنەوە، بەڵام ئەو ئەلکترۆنانەی کە لە سەتحی یەکەمیان لە چینی یەکەمەوە دەرچوون بەرەو ئانۆد ئەوە جوڵەوزەکەیان زۆر و پێویستیان بە پۆتێنشیاڵ دیفرێنس یان ڕیتاردین پۆتێنشیاڵێکی زیاترە بۆ ئەوەی بیانگەڕێنینەوە سەر پلەیتی کاتۆدەکە. بۆیە لەو شوێنەیە کە تەواوی ئەلکترۆنەکان یاخود کەرێنتەکەی کە باسمان کرد لە حەدێک یان خاڵێکی دیاریکراوی ڤیە کە مام ناومان ناوە ڤینۆت پێشمان وت ستۆپین پۆتێنشیاڵ، تەواوی ئەو ئەلکترۆنانی درەنجامی فۆتۆن یان ڕووناکیەکە دەرچووبن گەڕانمانەوە، ئەم پۆتێنشیاڵەش بەراورد یەکسانە بکێ بە گەورەترین جوڵەوزە کەوتیشمان جوڵەوزەی کێیە ئەو ئەلکترۆنانەیە کە لە چینی یەکەمی یان ڕووی دەرەوەی پلیتی کاتۆدەکەوە دەرچووە. خاڵی حەوتام لە دەرەنجامی پراکتیکی کە خوێنراوە دە ستۆپین پۆتێنشیاڵ ئان هێز دە ماکسیمم کاینەتیک ئینەرجی سەیرمان کرد ئیز ئیندەپەندەنت ئۆف دە ئینتێنسیتی ئۆف دە ئینسیدەنت رادیەیشن لە دەرەنجامی ئەودا تا پراکتیکیانەی بدەست کراوە سەیریان کرد هام ستۆپین پۆتێنشیاڵ و جوڵەوزەی ئەلکترۆنە دەرچووەکانی ژیان فۆتۆ ئەلکترۆنەکان هیچ پشت نابەستێ بە توندی ڕووناکی لێدراو، بەڵکو تەنها پشتە بەستێ بکێ بە فریکوینسی. ئەمە یەکێک بوو لەو خاڵە جەوهەری و سەرەکیانەی کە مکانیکی کلاسیک فیزیای کلاسیکی نەیتوانی لێدانەوەی بۆ بکە بۆ هەر مادەیەکی دیاریکراویش. بۆ نمونە ئەگەر نیکلمان هەبێ، سیزیۆممان هەبێ، ئەلمنیۆممان هەبێ، کەپەرمان هەبێ، هەر یەک لەم مادانە سەیرەکەین فریکوینسیەکی تایبەت بە خۆی هەیە کە کەمتر لەو فریکوینسیە نابێ ئەلکترۆنات لەسەر ڕووی مادەکەەوە دەرناچێ، بەم فریکوینسیە وترێ threshold frequency یاخود پێ وترێ cut off frequency. واتە بۆ هەر مادەیەکی دیاریکراو
ئەگەر هاتوو ئەو ڕووناکیی لە مادەکەدرا لەرە لەرەکەی یاخود فریکوینسیەکەی کەمتر بوو لە کەتۆ فریکوینسی کە لە مادەیەکەوە بۆ مادەیەکی ترە گۆڕێ، ئەوە ئەلکترۆنان لەسەر ڕووی میتاڵەکەەوە ناهاتە دەرەوە. وەکو پێشتر وتمان فریکوینسیە چ پێ وترێت تریشۆڵد فریکوینسی یاخود کەتۆ فریکوینسی کە نزمترین یا کەمترین فریکوینسیە بە نسبەت مادەیەکی دیاری کراو کە لێیەوە ئەتوانین ئەلکترۆنان لەسەر ڕووی مادەکە بکەینەوە. مادام کەمترین فریکوینسی بێ و فریکوینسی و درێژی شەپۆلیش دوو بڕی پێچەوانەی یەکترین، کەواتە کەتۆ فریکوینسی و لە بەرامبریشە کەت ئۆف و وەیڤلێنثمان هەیە. ئەگەر ئەمان کەمترین فریکوینسی بێ کەواتە بە نسبەت درێژی شەپۆل ئەبێتە ماکسیمم وەیڤلێنث یان کەت ئۆف وەیڤلێنث بەرامبەری ماکسیمم وەیڤلێنثە. و لە هەمان کە سەیریان کرد بەو مەرجەی فریکوینسیەکە گەورەتر بێ لە تریشۆڵد یان لە کەت ئۆف فریکوینسی، هەر کاتێک ڕووناکیێکە بە ڕووی مادەکەوێ موباشەرەتەن یان ڕاستەوخۆ بێتە هۆی دەرچوونی ئەلکترۆنات لەسەر ڕووی مادەکەوەتە، هیچ با بڵین کاتێکی معەن نییە بڵێ چەند سانەیەکی پێ بچێ ئەنجا ئەلکترۆنات دەرەچێت، نەخێر یەکسەر بەو مەرجەی فریکوینسیەکە گەورەتر بێ لە ڤینۆت یەکسەر ئەلکترۆنات لەسەر ڕووی مادەکە ئەهاتە دەرەوە. زین ئەو دەرەنجامانە لە ڕووی میکانیکی کلاسیکیەوە کێشە و گرفتەکانی لەکوێیە بوو، واتە ئەو میکانیکی کلاسیکی یاخود فیزیای کلاسیکی بۆ نەیتوانی لەم دەرەنجامانە تێبگە. یەکەم، according to classical theory, light consists of oscillating electric and magnetic fields. واتە شەپۆلی کارۆمۆڕانسی یاخود ڕووناکی ئێمە زانین کە لە دوو بوار پێک دێ، ئەوێش electric field و ماگنەتیک فیلدە، و توندی ڕووناکیش عادەتەن وابەستەیە بە دوو جای ئەمپلیتیودی هەر وەیڤێک هەمان بێ، بۆ یڵێن ئای ڕاستەوانە گۆڕێ لەگەڵ دوو جای کۆمپۆنێنتی ئەلکتریک فیلدی شەپۆلە کەهرۆمۆغناتیسیەکە یاخود شەپۆلە ڕووناکیەکە. جارشکە دووبارە یەکەینەوە لایت کە بەشێکە لە ئەمبرانچێکە لە تەیفی یان سپێکترۆمی شەبەنگی کارۆمۆغناتیسی، شەپۆلی کارۆمۆغناتیسی لە دوو بوار پێک دێ، کارەبا لەگەڵ مۆغناتیس، ئەم دوو بوارە ئەستوونن لەسەر یەک و ئەستوونیشن لەسەر ئاراستەی بڵاوبوونەوە. بۆ توندی ئەم ڕووناکییان توندی ئەوەی بە بەپێی میکانیکی کلاسیکی وا فێر بووین یان وا دەزانن کە توندی ڕووناکیەکە پەیوەستە بە دوو جای ئەمپلیتیودی کۆمپۆنێنتی ئەلکتریک فیلد ناو شەپۆلە کارۆمۆغناتیسیەکەیان لە ناو تیشکی ڕووناکیەکە. و دەشزانین هەر کاتێک بواری کارەبا بچێتە سەر میتاڵێک کە ئەلکترۆناتی هەبێ، ئەوە بوارە کارەبایە هێزێکە خاتە سەر ئەلکترۆنەکان، هەتا بوارە کارەباییەکە بە قوتر و بەهێزتر بێ ئەوە جوڵەوزەی ئەلکترۆنەکان زیاتر هەبێ، بۆیە بەمانە ئەوەی کانتیک ئینەرجی زیادەکە بە زیادبوونی توندی بوارە کارەباییەکەیان، بەمانای زیادبوونی جوڵەوزە ئەبێ پەیوەست بێ بە توندی ڕووناکیەکە. واتە هەتا ئەلکتریک فیلد نرخەکەی زیاتر بێ، بەمانایەکی تر توندی بواری توندی ڕووناکیەکە زیاتر بوو، ماناکەی وایە، و بواری کارە باش هەتا زۆرتر بێ جوڵەوزە ئەلکترۆنەکان زیاترەکە کاینەتێک ئینەرژیەکەی. بەڵام سەیریان کرد لە دەرەنجامی ئەو داتا ئامەلی و پراکتیکیانەی بینران، سەیریان کرد جوڵەوزەی ئەلکترۆنە دەرچووەکانیان، ئەلکترۆنەکانی کە دەرەنجامی ڕووناکیەکە دەرچوون، هیچ وابەستە نیە بە توندی ڕووناکی. ئەمە یەکێک گلۆ کێشانەی بۆ میکانیکی کلاسیکی دروست بوو. خاڵی زۆر سەرەکی ئەوەیە بابەتی تریشۆڵد یان کەتۆ فریکوینسی هیچ لێکدانەوە و ڕاوەیەکی هەڵناگر لە کلاسیکل تیۆری یان لە کلاسیکل فیزیکس، ئەوەی پێوەستە بە چۆتمان کلاسیکل فیزیکس دو سێت لە هاوشێشەمان هەیە، هاوشێشەکانی نیوتن کە هەرچی پەیوەندی بە ماددە و بە ماسەوە هەبێ بەهۆی یاساکانی نیوتنەوە تەعاملی لەگەڵەکەین، ئەوەی پەیوەندی بە رادیشن و وەیڤ و ئەو تەرتیباتانە شەوێت لە ڕێگەی هاوشێشەکانی ماکسویلۆ معاملەمان لەگەڵ کرواتە. دوو خاڵی سەرەکی بوو بە پێی میکانیکی کلاسیکی بە زیادبوونی ئینتێنسیتی ئەوای کاینەتیک ئینەرجی
الکترۆن دەرچووەکان زیادکە کەوا دەرنەچوو لە ڕووی عملی. خاڵی زۆر سەرەکیش ئەوەیە کە بابەتی کەتۆ فرکوێنسی کە دەرەنجامی پراکتیکی وای پیشاندا بۆ هەر مادەیەک لە فرکوێنسیەکی دیاریکراوەوە کە ناومان ڤی نۆت یان نیو نۆت کەمتر لەوە ئەگەر ئەو ڕووناکییان ئەو تیشکەی دێ فرکوێنسیەکەی لە ڤی نۆت کەمتر بێ ئەوە ئەلکترۆنات دەرناچێت. ئەمەش لە ڕووی میکانیکی کلاسیکی و هیچ ڕاوە و لەگدانەوەیەکی بۆ ناگرە. لامان کار لە ڕووی کلاسیکیەوە واتەمە خاڵەکان کە تێیدا سەرکەوتو نەبوو لە بۆی ئەو دەرەنجامە پراکتیکیانی کەوتەوە ئەم لەگدانەوەی کە کلاسیکیش بۆیە کرد لە ڕووی کلاسیکیەوە وا پێشبینیەکرا کاتێککە ڕووناکیەک بەر ڕووی کانزایەکەکەوێ ئەوە کاتێکی دیاریکراوی پێویست ئەنجاگەر پێنج چرکەوێ یاخود دە چرکەوێ تا هەندێک لە وزێ لەلایەن میتاڵەکەەوە هەڵەمژرێ دوای اینجا الکترونات دەرەچێ. ئەمەش وا دەرنەچوو سەیریان کە سپۆنتنیوسە تلقائیە یەکسەرە هەر کاتێک ڕووناکی بار پلەیتی میتاڵێک بکەوێ بەو مەرجەی ڤیەکەی یان نیۆکەی گەورەتر بێت لە ثریشۆڵد یان لە کاتۆف فرکوێنسی ئەوە یەکسەر دیاردەی کارۆ ڕووناکی یان ئەلکترۆنات پەیدا دەبێ بەهۆی ڕووناکیەوە. کەواتە مەرجدارە بەوەی هەمیشە کارۆ ڕووناکی کاتێک دروست دەبێ کە فرکوێنسیەکە بەرزتر بێت لە کاتۆف فرکوێنسی. زین ئەینشتاین چی کرد بۆ ئەوەی لەبەرەوەی لە ڕووی کلاسیکیەوە ئەو لەگدانەوە ئەو پێشبینانەیەکرا هیچیان وا دەرنەچوون؟ ئەینشتاین بە سوود وەرگرتن لە کوانتای تاقا کە پلانک لە تەفسیرکردن و ڕاوەکردنی بلاک بەدی ڕادیشێن وتی وزە هین فۆتۆنات لە شێوەی کوانتایان دیسکریت ئەگوازرێتەوە و فۆتۆن لەوێ وەکو ماددە وەکو پارتیکلێک تەعاملمان پێکرد. سوودی لەو بیرۆکەیە وەرگرت و هەوڵی داکە ئەم دیاردەی فۆتۆ ئەلکتریک کەرێن یان فۆتۆ ئەلکتریک ئیفێکتە لێک بداتەوە. یەکەم خاڵکە تەفسیری بۆ کرد ئەوە بوو ئەینشتاین وتی بەنسبەت هەر مادەیەک کە گەیەنەر بێ میتاڵ بێ فرکوێنسیەکی دیاریکراو هەیە کە ناومان ناوە کەتۆ فرکوێنسی یان مینیمم فرکوێنسیمان هەیە کە ناومان نا ثریشۆڵد یاخود کەتۆ فرکوێنسی. ئەگەر هەمووشەی زۆر دووبارە کەینەوە گەر هات و فرکوێنسی ئەو ڕووناکیی کە دێ کەمتر بێ لە ڤینۆت ئەوە دیاردەی کارۆ ڕووناکی یاخود فۆتۆ ئەلکتریک کەرێن دروست نابێ و هیچ وابەستەش نییە بە ئینتێنسیەوە. بەڵام لە میکانیکی کلاسیکی ئەویوە دوابەستێ بە ئینتێنسی. کاتە جیاوازی سەرەکی نێوانی کلاسیک و ئەم مۆدرن فیزیکسیانەوەی ئەینشتاین ئەوەیە ئەوەی وت بە زیادبوونی ئینتێنسی فۆتۆ ئەلکتریک کەرێن زیادەکە. بەڵام عملی وا دەرنەچوو بە پراکتیکی ئەوەی کە وا دەرچوو ئەوەی کە دەرچوو ئەوە بوو کە بۆ هەر مادەیەک فرکوێنسیەکی دیاریکراو هەیە کەمتر لەو فرکوێنسیە بێ دیاردەی کارۆ ڕووناکی ڕوونادا. سەیرەکەین لێرە ڤینۆتی مادەی ئەی جی سلڤەرە هین لیتیۆم لەگەڵ سیزیۆم هەر یەکەیان فرکوێنسیەکی یان کەتۆ فرکوێنسیەکی تایبەت بەخۆی هەیە بەنسبەت ئەی جی ئەگەر کەمتر بێ لەو نرخە فۆتۆ کەرێن دروست نابێ بەنسبەت لیتیۆم کە حتمەن ڤینۆتەکەی بچووکترە لە هین ئەی جی کەمتر بێ لەو نرخە ئەوە فۆتۆ کەرێنت دروست نابێ. لە فۆر ئەلایت ئۆف ئە گیڤن فرکوێنسی بەڵام ئەگەر ڕووناکیێکمان هەبێ فرکوێنسیەکی دیاریکراوی هەبێ بەڵام بەو مەرجەی فرکوێنسی دیاریکراوەکە بەرزتر بێ لە کەتۆ فرکوێنسی ئەوە لەو حاڵەتەیە فۆتۆ ئەلکتریک کەرێنتەکە یان ئەو تەزووی کە دروستە بێ دەرەنجامی ئەو ڕووناکیە ڕاستەوە ناگۆڕێت لەگەڵ ئینتێنسیتی ئۆف لایت لەگەڵ توندی ڕووناکیەکە. بە مەرجێک فرکوێنسیەکە بەرزتر بێ لە ثریشۆڵد یان کەتۆف فرکوێنسی. واتە بۆ ئەوەی دیاردەی فۆتۆ ئەلکتریک کەرێن دروست بێ ئەبێ فرکوێنسیەکمان هەبێ بەرزتر بێ لە کەتۆ فرکوێنسی لە مادەیەکشەوە بۆ مادەیەکی ترە گۆڕێ ئەو کات ئەگەر ئەم مەرجەی جێبەجێ کرد ئەو کاتە بەکردەی ئینتێنسیتی کاریگەریە بێ بە زیادبوونی ئینتێنسیتی ژمارەی ئەلکترۆنە دەرچووەکان زیاترە بن و کاتەش کەرێنتیش زیاترە بێ. واتە ئینتێنسیتی ئیشی ئەوەیە کە ژماری ئەلکترۆنە دەرچووەکان زیادەکە. سەیری کەن لێرە ئەگەر ئینتێنسیتیمان هەبێ ئای نۆت بێ بەڵام ئەگەر ئینتێنسیتیمان کردە دوو ئای نۆت کرمانە سێ ئای نۆت بەنسبەت یەک مادەیە سەیرەکەین هەتا ئینتێنسی زیادکەین کەرێن زیادی کردووە کە کەرێن زیادی کردواتە ژمارەی ئەلکترۆنە دەرچووەکان زیادی کردووە کەواتە کاتێک ئینتێنسی ڕۆڵە بینێ لە دیاردەی فۆتۆ ئەلکتریک کەرێن کاتێک فرکوێنسی گەورەتر بێت لە کەت ئۆف
فریکوئنسی و تا گەرم وێنانە لە کاتی تاخکردنەوە شتاتەوە بۆمان بکەنەوە بە قسەکردن بۆمان بکەنەوە بە تەفسیری فیزیایی ئەڵێن ئەم وێنەی ئەومان پێڵێ ئەگەر هاتوو ڕووناکیێک کەوتە سەر میتاڵێک فریکوئنسیەکەی گەورەتر بێ لە کاتۆ فریکوئنسی ئەوە بە زیادبوونی ئینتێنسیتی ژمارە ئەلکترۆن دەرچووەکان زیادەکا و لە بەرامبەریش ئەو تەزوێ کە دروستە بێ زیادەکا ئەمایان چیمان پێڵێ ئەمایان ئەومان پێڵێ بەنسبەت هەر مادەیەکی دیاریکراو ئەوە فریکوئنسیەک هەیە کە پێوترێت کە تۆ فریکوئنسی کەمتر لەو فریکوئنسیە دیاردەی کارۆ ڕووناکی یان ئەلکترۆناتی دەرچوو لەسەر ڕووی میتاڵەکان دروست نابێت The maximum kinetic energy of the photoelectrons is found to increase the molecular energy of the photoelectrons. So, the kinetic energy, the maximum kinetic energy, is the same as the frequency of the frequency, which is the same as the intensity. The خاڵەکانی دەرەنجامە پراکتیکیەکانی بەدەستمان کەوت سەمان لەسەر کرد بەڵام هەمیشە بەو مەرجەی ئەو فریکوئنسی کە هەمانە بەرزتر بێ لە threshold frequency ئەگەر فریکوئنسی تیشکە لە دراوەکە زیاتر بوو لە threshold frequency ئەوە ماکسیمم کانتیک ئینەرجی دەرەچێ زیادەکا بە زیادبوونی فریکوئنسی کە ئەم وێنەیەش ئەومان بۆ خوێنێتەوە سەیرەکەین نیو 3 واتە V3 گەورەتر لە V2 لە V1 ئەمە V3 ئەمە V2 ئەمە V1ە V3 گەورەتر لە V2 V2ش گەورەتر لە V1 سەیرەکەین هەتا فریکوئنسی زیاتر بێ کاینەتیک ئینەرجی ئەلکترۆنە دەرچووەکان زیاترە بێ چونکە پێشتر وتمان تی ماکس وابەستەیە بکێ بۆ پۆتێنشیاڵ یان ریتاردین پۆتێنشیاڵ ئەو ستۆپین پۆتێنشیاڵی خرێتە سەر مادەکە ئاماز لە ریتاردین پۆتێنشیاڵ ئەمانەوە بزانین چونکە وتمان ئەلکترۆنانی لەسەر ڕووی مادەکەن یان لەسەر سەتحن لەسەر ڕووەکان بە جوڵەوزەیەکی زیاتر دەرەچن وەک لەو ئەلکترۆنانی کەوتونە چینی دووەم و چینی سێیەم و چینی چوارەم بۆیە ئەلکترۆنەکانی سەر ڕوو وزە جوڵەوزەکەیان زۆر زیاترە بێ لەوانی تر بە ریتاردین پۆتێنشیاڵ هەوڵمانداوە تەواوی ئەلکترۆنانی گەیشتبوونە ئێرە بیانگەڕێنینەوە حەتمان ئاخر یان دوایین ئەلکترۆن کاگەڕێتەوە ئەو ئەلکترۆنانن کە لەسەر ڕووی دەرەوەی مادەکە بوون بۆیە ئەو تی ماکسە یەکسانە بێ بە ئی ڤی نۆت و وابەستە بێ بە ستۆپین پۆتێنشیاڵ حەتمان ئەمە گەورەترە چونکە ڤی ئەم بۆکو موجب تەعاملی لەگەڵ ئەم نرخە گەورەتر لە ڤی 2 ئەوەش گەورەتر لە ڤی 1 بۆیە حەتمان تاقەی حەرەکیەکە یان جوڵەوزەکەش زیادە بێ بە زیادبێ تا ئەمە گەورە بێت جوڵەوزە زۆرە کەش وابەستەیە بە فریکوئنسی و بۆشمان دەرکەوت کە وتمان ماکسیمم کانەتیک ئینەرجی هیچ وابەستە نیە هیچ پەیوەست نیە بە تووندی ڕووناکیەکە و لە هەمان کات خاڵێکی تر کە ئەوەی ئەینشتاین تەفسیر و ڕاوی بۆ کرد گوتی ئەو فۆتۆئەلکترۆنانەی دەرەچن لەسەر ڕووی پلەیتی کاتۆدەکە ئینستنتەنیۆسە تەلقائیە یەکسەرە هیچ پێویستی بە کات نییە بڵێ 5 سانیە یا 20 سانیە بێ ئینجا ئەلکترۆنەکان دەرچێ هەر کاتێک فریکوئنسیەکەی بەز مەرزدارە بەوەی ئەگەر فریکوئنسی گەورەتر بوو لە threshold فریکوئنسی ئەوە دەرچوونی ئەلکترۆنات لەسەر ڕووی میتاڵەکان یاخود کاتۆد یەکسەر پەیدا دەبێت ئەماش ئەومان پێڵێمەوە فێربووین لە ڕووناکی هەر کاتێک بە ڕووی مادەیەکە کەوێ ئەگەر وەکو سیفاتی شەپۆلی تەعاملی لەگەڵ بکەین تووشی مەسەلەوە گەر با بڵین تیشکێکی ڕووناکی بێ تووشی ئەم دیاردانە بە ڕیفلێکشن و بەشێکی بە پێی جۆری ناوەندەکە ئینکیسارەکە یان ڕیفلەکتەکە دەشکێتەوە بەڵام سەیریان کرد لێرە ئەم دیاردەی تیا نەبینرا سەیریان کرد بە کاتێک بە ڕووی مادەیەکە کەوێ ئەلکترۆناتی دەرکرد کەواتە لێرە سیفاتە شەپۆلیەکەی لەدەستدا لە جیاتی ئەوی با بڵێن تایبەتمەندی یان خەسڵەتی شەپۆلمان پیشاندا وەکو مادە تەعاملی کرد چونکە بەشێک لە وزەکەی خۆی داوە بە برادەرێکی تر ئەو برادەرەش بە وزەیە مادەکەی خۆی بەجێهێشتەوە چوا بۆ شوێنێکی تر کەواتە لەم دیاردەیە بۆیە کلاسیکیش سەرکەوتوونە بۆ هاوشێوە بۆی بڵاگ بدیم لێرە فۆتۆن وەکو مادە کە ماسی هەبێ ئەبێ معاملی لەگەڵ بکەین بۆی بتوانین ڕاوێ ئەو دەرەنجامە پراکتیکیانە بکەین لە هەمان کات ئەو وزەی کە دێش وزەیەکی کۆنتینیوس نیە بەڵکو بە شێوەی پەڵسە یاخود دیسکریتە تاقەی هەر یەک لەو کوانتایەنە ئاکاتە HV یان H نیو بۆ ئەو کاتە کە وزەی پێیەتی فۆتۆنەکە کە دێ بەر ڕووی میتاڵەکە کەوێ
وایت با بڵێن کەسێک بەدیر گیراوە داوای 100,000 دینارەکەن بۆی ئەم کەسە بە لە دیری ڕزگارکەی تۆژە چی برادەر تا چی 150,000 بۆ نێری کابرای کە بەدیر گیراوە 100,000 دینارە دا بۆ شوێنی کە داوایان کردە بە 100,000 دینار بەریێدا سەتەکە دا باو بەوان بە خۆی بە 50,000 لە گیرفانی خۆی ئەمێنێ پێی بێتە وەکو وزەیەک ئەتوانێت پێی بێتە دەرەوە نانی پێ بخوا جوڵەی پێ بکات تەکسی پێ بگرێ ئەمیش بە هەمان شێوەیە ئەو فۆتۆنێ کە دێ بەشێک لە تاقەکەی کە پێ وترێ وۆرک فەنکشن یا پابەندە ئیش کە لە مادەیەکیشەوە بۆ مادەیەکی ترە گۆڕێوەتە لە میتاڵێک بۆ میتاڵێکی تر ئەگەر با بڵێن 10 ئەلکترۆن ڤۆڵت بێ ئەو دێ لەوانەیە 4 ئەلکترۆن ڤۆڵتی پێویست بێ بۆ ئەوەی ئەلکترۆنەکە لە مادەکە بکەینەوە ئەو باقیەتەی کامێنێ 6 ئەلکترۆن ڤۆڵت ئەبێتە جوڵەوزە بۆ ئەلکترۆنەکە تا ڕووی مادەکە بەجێ بێڵێ و حەرەکەی تێ بکە دیسانیش ئەڵێن جوڵەوزەی ئەو ئەلکترۆنانی کەوتونە سەر ڕووی دەرەوەی مادەکە حتما جوڵەوزەیان زۆر زیاترە بێ لە جوڵەوزەی ئەو ئەلکترۆنانی کەوتونە چینەکانی ژێرەوەی مادەکە واتە ئەمە وزەی فۆتۆنەکەی کە هات بوو بە دوو بەش بەشێکیان پابەندە ئیشەکە لە مادەیەکە بۆ مادەیەکی ترە گۆڕێ ئەو بەشەیە با بڵێن پێویستی بە 4 ئەلکترۆن ڤۆڵتە تا بێتە دەرەوە باقیاتەکەی تری ئەو وزەی کە فۆتۆنەکە هات لە مادەکەیدا بوو بە جوڵەوزە بۆ ئەلکترۆنەکە و پێشتر وتمان تی یا تی ماکس کاتە ئی ڤی نۆت بۆ ڤی نۆتەشمان بیر نەچێ پێماوە ستۆپین پۆتێنشیاڵ ستۆپین پۆتێنشیاڵیش ئەو پۆتێنشیاڵەیە کەوا دەکات تەواوی ئەلکترۆنە دەرچۆکانە گەڕێنێتەوە ناو شوێنی خۆیان کەواتە ئێستا ئەمە یاسای پاراستنی وزەیە وەکو ماددە وەکو مەتریال تەعاملمان لەگەڵ فۆتۆن کرد تاقەیەکی پێ بوو بەشی کرد بەشێکی دا بە مادەکە تاکو ئەلکترۆنێکی دەستبەرداری ئەلکترۆنێک بێ ئەگەر تاقەکەی لەوە زیاتر بوو کابل لە وەرک فەنکشنیان لە پابەندە ئیش زیاتر بێ زیاتر بوو لەو بەشەکەی تری بێتە کارەتێک ئینەرجی کەواتە تی ماکس کەوتمانە کاتێک لەسەر دوو ئێم ڤی سکر مقابلی چێشە ئی ڤی نۆتەکەی پێشترە ئەم دیوەکمان بە هاوکێشەکە کردووە هاوها بوو بۆ خۆی ئێچ نیو کاتە وۆرک فەنکشن زائیدەن تی تاقەی حەرەکی کە تاقەی حەرەکی ژێ کردە یان جوڵە وزای کردێ لەسەر دوو ئێم ڤی سکوێر کەواتە توانی بڵێن یەک لەسەر دوو ئێم ڤی سکوێر ئەمە هەبە ماوبەر کاتە وزەی فۆتۆنەکە کام ئەو پابەندە ئیشەی کە لە مادەیەکە وتمە بۆ مادەیەکی ترە گۆڕێ جوڵە وزەی فۆتۆنەکە کەم پابەندە ئیشە کاتە جوڵە وزەی ئەلکترۆنەکەن و حتما پابەندە ئیشیش بەڕێزتان پێشتر بیست تو تانە ئەکاتە ئێچ نیو نۆت نیو نۆتیش ناومان نابە فریشۆڵ فریکوێنسی یاخود کەتۆ فریکوێنسی کە کەمترین لەرەلەری ئەو ڕووناکیەیە کە بێ بەر مادە بکەوێت بۆ ئەوەی ئەلکترۆنان لەسەر ڕووی مادەکە بکاتەوە پێشتر ژوتمان ئەگەر کەمتر بوو لەو ئەوە دیاردەکارەوە ڕووناکی ڕوونادەن و دیسان دەتوانین ئەم یاسایە بەم شکلە ڕێک بخەین بڵێن یەک لەسەر دوو ئێم ڤی سکوێر کاتە ئێچ ڤی ماینەس ڤی نۆت و ئەمەش پێشتر وتمانە کاتە ئی جارانی ڤی نۆت وابەستێ بە ستۆپین پۆتێنشیاڵ و ئەوروپە پێشتری ژوتمان ئەگەر ڤی بچووکتر بوو لە ڤی نۆت واتە فریکوینسی ئەو فۆتۆنەی کە دێ ئەگەر کەمتر بوو لە فریشۆڵ یان کەتۆ فریکوینسی میتاڵەکە دیاردەکارەوە ڕووناکی ڕوونادە ئەنجا توندی ڕووناکیەکە یاخود تێستی ڕادیشنەکە هەرچەندێک بێ هیچ کاریگەری نابێ توندی ڕووناکی کاتێک کاریگەریە بێ ئەگەر هاتوو ڤی یان نیو گەورەتر بێت لە نیو نۆت کاریگەری ئینتێنسی چیە لەسەر دیاردەکارەوە ڕووناکی هەتا ئینتێنسی زۆر بێ ژمارەی ئەلکترۆنە دەرچووەکان زیادەکە کە ژمارەی ئەلکترۆنێکی دەرچووش زیاد بوو واتە کەرێنت زیادی کردووە کاتە ئەکۆردینگ تو ئەینشتاین دی ئەمیشن ئۆف فۆتۆ ئەلکترۆن ئیز دی ریزەڵت ئۆف ئینتەرەکشن واتە بەپێی ئەوەی ئەینشتاین تەفسیری کردو سوودی لەوەی دیاردەی کوانتای ئینەرجی فۆتۆن کرد لە بلانک وەدی ڕادیشنی پلانک کاتە بەم شکلە توانی تەفسیری کەین بڵین کارلێکە یان ئینتەرەکشنی نێوان سینگل کوانتایە کە کاتە ئێچ نیو فۆتۆن لەگەڵ ئەلکترۆنە واتە لێرە فۆتۆن وەکو ماددە وەکو پارتیکل معاملەمان لەگەڵ کردو چۆن بزانین ئەم ڕاوەکردنە یان ئەم تەفسیرکردنە دروستە جارەمانە قسە نەبێ هەندێک
بەڵگەی بەهێسە بن فەونەگەر ئەم یاسایە لەبەر چاوی خۆماندا بنێت هەردوو لای هاوچەشەکە جارانی ئی کەمە بێتە ئی ڤی یەکسانە بە ئێچ نیو کەم دەبلیو نۆ ئەمە گەر بکەمە سەر تەوەرەی وای بۆی بکەینە ماتماتیک نیوەکەش بکەینە سەر تەوەرەی ئێکس کاتە ئێچ ئێکس کەم دەبلیو نۆ ئەمە هاوچێشەی ڕاستە هێڵە واتە گەر مانەوێ وێنەیەک لە نێوانی ئی ڤی لەگەڵ فریکوێنسیا بکەین بە پێی ماتماتیک ئەگەر هاوشێشەیەکی لەو بابەتەمان هەبێ وای بکاتە ئەی ئێکس کەم بی ئەمە حتمان هاوچێشەی ڕاستە هێڵە بە خاڵی بنەڕەتان ناڕۆ چونکە پارچەیەکی بڕینمان هەیە لێرە چۆن هاوچێشەی ئەم ڕاستە هێڵە ئازانین دەڵێن ئەگەر ئێکس سفر بێ وای کاتە سالب بی حتمە سالب بی لێرە ئەگەر ئەمە تەوەری وای بێ ئەگەر وای سفر بێ ئێکس کاتە موجەبی بی لەسەر ئەی لێرە ئاکە کەواتە ئەگەر مانە وێنای یعنی بۆی لە ماتماتیکم نزیککردنەوە ئەم جارە بۆی بزانین ئەم هاوشێشەیە چۆن وێنا دەکەین کەواتە ئێستا ئەگەر وێنەیەک بکەین لە نێوانی کێ ئی ڤی بێکەوە کە بری تێبێت لە جوڵاوزە لەگەڵ نیو کاتێک ئەمە تەوەرەی ئێکس بێ ئەمەش هەمووی بێکەوە تەوەرەی وای بێ ئەگەر ئەم سفر بێ ئی ڤی یەکاتە ماینەس دەبلیو نۆت واتە خاڵێکمانەیە قەتا لێرە و ئەگەر ئەم سفر بێ ئێچ نیو ئەکاتە دەبلیو نۆت بە موجەب ئەو کاتە ڤی ئەکاتە دەبلیو نۆت لەسەر ئێچ بە موجەب لێرە دەرەچێت کەواتە هاوشێشەیەکی ڕاستە هێڵی ئاوامان بۆ دەرەچێت کام هاوشێشەی ڕاستە هێڵە دەرچوو عادەتەن لە هاوشێی ڕاستە هێڵێ بەدوای لاری ڕاستە هێڵەکە دەڵێن سلۆپ سلۆپ یەم ڕاستە هێڵە عادەتەن ئەکاتە چی دیسان ئەگەرتان بەمەوە بۆ ماتماتیک ئەگەر وای بکاتە ئەی ئێکس کەم یا کۆبی لاری ئەو ڕاستە هێڵە ئەکاتە ئەی بۆ چونکە لاری یەکسانە بە هاوکۆلکەی ئێکس لەسەر هاوکۆلکەی وای هاوکۆلکەی ئێکس ئەیە و هاوکۆلکەی وایش بیە کەواتە لاری ڕاستە هێڵەکە ئەکاتە ئەی لێرە ئەگەر ئەمە بەراورد کەین بەو تەرتیبە ماتماتیکی کە فێر بووین کەواتە لاری ڕاستە هێڵەکە ئەکاتە ئێچ ئێچ یا کۆنستانتی پلانکە نرخەکەی ئەکاتە شەش پۆین شەست و پێنج جارانی دەتوان ناقەسی و چوار جور سەکەند ئەم وێنەیەیان کرد لە بینی بۆ چەندین ماددە و بە فعلی و بە کردەیی بۆیان دەرچووک وێنەکەی بیدایە دووتمان لیاری هەرێک ڕاستەهێڵانەیان وەرگرت کە لە نێوانی فریکوێنسی لەگەڵ ئەو پۆتێنشیاڵی کراوەتە سەر سەراوسەری دووکلەیتەکە کە لاریەکەیان وەرگرت نرخی ئێچیان دەرهێناوە هەمیشە نرخی ئێچ تەحدیدەن و بە دیقەت ئەو ژمارەیە دەرچووکە پلانک دۆزیەوە یا دیاری کرد ئەمەش بوو بە بەڵگەوگەواهی دەرێکی بەهێز کە ڕاوەکردنی دیاردێک کارۆ ڕووناکی لەسەر ئەم بنەمایە ئەنجامێکی دروستی هەیە و ئەنیشتانیش لەسەر ئەم ڕاوەکردنی ئەم دیاردەیە خەڵاتی نۆبڵی وەرگرتووە جارش کە ببیر بە ڕێستانی هێنمەوە ئینتێنسیتی ئەو ڕووناکیە کرێتە سەر میتاڵێک یان کانزایەک کاتێک ڕۆڵە بینێ ئەگەر فریکوێنسی ڕووناکیەکە گەورەتر بوو لە ڤی نۆت بەدەرگ لەوە ئەگەر ڤی بچووکتر بوو لە ڤی نۆت ئەوە ئینتێنسیتی هیچ ڕۆڵێک نابینێ بەڵام کە ڤی گەورەتر بوو لە ڤی نۆت ئەو کاتە ئینتێنسیتی ئەبێتە هۆی بە زیادبوونی ئینتێنسیتی ژمارەی ئەلکترۆنە دەرچووەکان زیاد دەبێ کە ژمارەی ئەلکترۆنی دەرچووش زیاد بوو واتە تەز و زیادی کرد کەواتر لە جیاوازەکەی نێوان کلاسیک و باوڵین کوانتام ئەوەیە لەڕووی کلاسیکی وا دەزانرا بە زیادبوونی ئینتێنسی کەرەنتەکەیان فۆتۆ ئەلکترۆنەکان زیاد دەبن دەرچووانە بوو دەرچوو وابەستەیە بە فریکوێنسی ئەگەر فریکوێنسی کەمتر بێت لە کەتۆ فریکوێنسی فۆتۆ ئەلکترۆنەکان دروست نابێت خاڵێکی تری جیاوازی سەرەکی ئەوە بوو کە لەڕووی کلاسیکی وا دەزانرا کاتی تیشکێکی ڕووناکی بکەوێتە سەر مادەیەک کاتێکی پێویستە واتە سپۆنتنیەسلی یان یەکسەر ئەلکترۆنە دەرناچێت پێویستی بە کاتە تا هەندێک وزە لەلایەن مادەکە و هەڵەمژێ ئەنج ئەلکترۆن دەرناچێت بەڵام ئەویش وا دەرنەچوو مەرزدارە فەقەت بە ڤی بە فریکوێنسی بە نیو گەورەتر بێت لە ڤی نۆت ئەگەر ئەم مەرجە جێبەجێ بوو ئەوە دەرچوونی ئەلکترۆنە لەسەر ڕووی میتاڵەکە یەکسەرە لە هەمان کات زانیمان کاینێتیک ئینەرجی ئاو ئەلکترۆنانی کە لەسەر ڕووی مادەکان زۆر زیاترە لەو لەسەر سەرفێس خزمان ڕووی مادەکەیە زیاترە لە کاینێتیک ئینەرجی ئاو ئەلکترۆنانی کەوتونە بەشەکانی ناوەوەی
یان چینەکانی ناوەوەی میتاڵەکە وتە ماکسیمم کانێتی گنرژی ئەو الکترۆنانەیە کە لەسەر سطحی یان لەسەر ڕووی دەرەوەی مادەکانە کەواتە پابەندە ئیش یان ئچ نیونۆ دەگەر بمانێت تعریفی کەین یان بمانێت پێناسە و دفینیشینی بۆ بکەین ئەڵێین کەمترین وزەیە وتە گەر بمانێت دەبلیو نۆت پێناسە بکەین کە پابەندەیش وەر فەنکشنی پێوترێ کەمترین وزەیە کە پێویستە بۆ ئەوەی ئەلکترۆن لەسەر ڕووی میتاڵێک بکەینەوە و حتما ئەو کەمترین وزەیە ژیان ئەو پابەندەیشە هەمیشە تاکید و دووبارەیە کەینەوە ئەگۆڕێ لە مادەیەکەوە بۆ مادەیەکی تر جاگەر بە زمانی درێژی شەپۆلی قسەمان کرد چکە وتمان کەمترین فریکوێنسی بە درێژی شەپۆلە بێتە گەورەترین فریکوێنسی بەشی دووەمی ئەم لێکچەرەمان بریتیە بێت لە قسەکردن لەسەر چۆنیەتی پەیدابوونی ئێکس ڕێی سەزانیمان پێشوێ بچمە سەر ئەم بەشەشیان زانیمان فۆتۆ ئەلکتریک کەرێن یان فۆتۆ ئەلکتریک ئیفێکت بەهۆی فۆتۆنەوە یاخود بەهۆی ڕووناکیەوە ئەلکترۆنمان دەستکەوت ئێکس ڕای دیاردەیە کە تەواو پێچەوانەی فۆتۆ ئەلکتریکە واتە لێرە بەهۆی ئەلکترۆنەوە فۆتۆناتمان دەستەکەین کەواتە ئێکس ڕای یان ئێکس ڕای پرۆدەکشن دیاردەیە کە پێچەوانەی فۆتۆ ئەلکتریک ئیفێکت بزانین ئەم ئێکس ڕای چۆن بەرهەم هێنرا چۆن دۆزرایەوە و شێوەی پەیدابوونی و جۆرەکانی ئێکس ڕێیش بزانین هەر کاتێک میتاڵێکمان هەبێت ناومان ناو میتاڵ تارگێت ئێرەیە مادەیەک کە دەوڵەمەندێ بارۆترۆنات پارچەیەکی یەکجار تەنکی لێ بەرهەمە هێنرێ دیسان لە ناو تیوبێکە ئیڤاکیوەیتێت واتە با دەرکێشە هیچ هەوای تێدا نەماوە با ئەلکترۆنات قەسف فکرێ یان ئەلکترۆناتی فڕێدرێتە سەر بە خێراییەکی یەکجار زۆر ئەو کاتە ئەم ئەلکترۆنانە کە بەر ئەم مادەیە کەون حتمەن وەکو وای تۆ بە خۆت لەناو قەرەباڵەکە بە خێراییەکی زۆر ڕووی خۆت بە خەڵک هەیە حتمەن ئەبێتە هۆی دروستبوونی گەرمی و کارلێک لەگەڵ دەوروبەرەکەی خۆت بۆی عادەتەن ئەم تیوبە بە پۆتێنشیاڵێکی یەکجار یەکجار بەرز بەستراوە کە لە سنووری پێنج بۆ پەنجا یا بۆ سەد زۆر جار تا 150 کیلۆ ڤۆڵتی شەڕووە سەیریان کرد گەر لێرە لەم ئەنیمەیشنەشە بیبینن بە ڕێستان ئەمە تیوبەکەیە کە ئیڤاکیوەیت کراوە لێرەوە ئەلکترۆنات لە کاتۆدەوە دەرەچێ بەر پلەیتی تارگێتەکە ئاکەوێ کە بەر پلەیتی تارگێتەکە ئاکەوێ لێرە سەیریان کە تیشکێک یان ڕادیشنێک دەرەچێ مواسەفاتی فۆتۆنی هەیە یا تایبەتمەندی شەپۆلی کارۆمۆغناتیسی هەیە شەپۆلی کارۆمۆغناتیسی چییە وتمان لە بواری کارە بە و بواری مۆناتیس پێک دێ ئەستوورن لەسەرێک ئەستوورن لەسەر ئاڕاستی بڵاوبوونەوە و بارگەشیان نییە بێ بارگەن فۆتۆنن کە بێ بارگە بوون سەیریان کرد ئەو ڕادیشن ئەو تیشکەی لێرەوە دەرەچێ بەناو بواری کارە بە و بواری مۆغناتیسا بردیان تووشی لادان نەبوو ئەمە دەرەنجامی چیە دەرەنجامی ئەوەی کەوا ڕووناکیە کاتووە بێ بارگەیە فۆتۆنە بۆ ئەو کاتە نەیان نەزانی چییە چۆنی جیای کەنەوە لەگەڵ ڤیزیبڵ لایت کە ئەو کاتە هەبوو سەیریان کرد ئەمە قابیلی ئیختراق واتە توانای بڕینی ناوەندی ئەستووری هەیە کە تیشکی ڕووناکی وانە بوو بۆ ئەو کاتە ناویانە ئێکس ڕێی وەکو تیشکێکی نەزانراو بە ناوی ئێکس ئێستا ئێمە ئازانین ئێکس ڕێی لە زۆر بواری پزیشکی بەکارەهێنرێ بۆی ئەو ڕادیشنی کە پەیدا بوو پێیان وێت بەرمسترلنگ ڕادیشن کە کابرایەکی ئەڵمانیا یان وشەکەش بە مانای با بڵێن خاوکردنەوەی ڕادیشن دەرەنجامی خاوکردنەوەی بارگە چکە پێشتر بە بەڕێستانم وتووە هەر کاتێک بارگەمان هەبوو ئەوەمانەیە کارەبامان هەیە ئەم بارگەیە جوڵا بە خێراییەکی نەگۆڕ ئەوە بێتە هۆی دروستبوونی تەزوو لە بەرامبەریشە دروستبوونی بواری مۆناتیسی وەگەر هاتوو ئەم ئەلکترۆنە جوڵا بە خێراییەکی گۆڕاو واتە خێراییەکەی بگۆڕێ چەم کێشکە پەیدا دەبێت پێوترێ ئەکسلێرەیشن هەر کاتێک بارگەیەکی کارەباجا موجەب یاسا لە تاودرا ئەکسلێرەیت کرا یاخود تاودانەکەی خاو کرایەوە مهم گۆڕان لە خێرایی بارگەکە هەبێ ئەوە شەپۆلی کەهرۆمۆغناتیسی دروست دەبێ ئەم چەپکەمان بیر نەچێ هەر کاتێ ئەلکترۆنێک ئەکسلێرەیت بکرێ یا دی ئەکسلێرەیت بکرێ واتە چ تاو بدرێ چه تاودانەکەی خاو بکرێتەوە بە مانایەکی تر هەر کاتێ بارگەیەکی کارەبا خێراییەکەی بگۆڕێ ئەوە بێتە هۆی دروستبوونی شەپۆلی
كهرو مغناطيسي جاب بي او طاقه كبيتي اقور اكس راي چون دروسته بي لير ماده كي بابلين تليكي يك جار باريك فايلمن كريجستان دولمن بارترونات غير مكريد جاي فرنيكو دو اي بوتنشال كي يك جار بر زخريته سر اما بو خو اگر الكتروناتي سلبسي هبه سالب ليرش بجمسري سالبي كي برزي 50 كيلو فولت يعني 150 كيلو فولت يا بسري حتما سالب وسالب مسالبة بارکانش سالب ان سالب وسالبش به پی اس اي کولوم ده 3 دوره کنه او به هز چی زور پالبم الکترونانا که به تبر پلیتی انوده کب کب در انجام او بر یک کوتنا حتما گرمی درسته به یعنی طیفیک یعنی سپکترمیک یعنی شبنگیک لا شپوری کارو مغناطیسی اما دیبینین هاوشه او بوی پلاک بدی کوتمان کاته که ماده گرمه که این وایبریشنه، روتیشنه، ترانزیشنه جا او رادیشنه، یعنی الکترومغناطیسی رادیشنه این دست مانه که به هنده که لرنجی انفراریده هنده که ویزیبله تا دگه تا رنجی الترا وایولیت و لم دیادیشه که با کلو وول به اگه تا رنجی اکس ری بزن اکس ری چون درسته به و او دیارده و لکوت فیزیاوینه چین کلام بابت عکبه تو سریان کرد شبانگک یا طایفه یا سپکترمی که فراوان لدرجه شپولی جواز در انجامی هم تحقیق نوع پیدا بود الکترونات با وزه چی زور یعنی با خیره چی زور با لوحی یعنی بر پلیتی یعنی آده کون در انجام کشک کات دروه که مواصفاتی فوتون و مواصفاتی ویزیبل لایتی هبو بلام نده بین را بلام توانای برینی ناوەندەکانی زۆر بوو ناوێن نا ئەکس ڕێی لە ڕووی کلاسیکیەوە نەدەتوانرێت تەفسیر بۆ ئەمە بکرێت بزانین چی لێککەوتوێتەوە و چۆنیش لێکرایتەوە تاان بەنسبەت مادەی جیاواز دیسان هاوشێوە بۆی فۆتۆلکتریک ئفێکت دیسان هێڵێنەوە دیاردەی ئەکس ڕێی پێچەوانەی فۆتۆلکتریکە لە فۆتۆلکتریک فۆتۆن بوو بۆی دروستبوونی ئەلکترۆن بەڵام لێرە ئەلکترۆن بێت هۆی دروستبوونی فۆتۆن سەیرەکەین مادەیەک بۆ نمونە ئەمە کروما اما مول بدنیوما اما ماده ای کترا سیر کن سپکترم یعنی شبکه کی بم ترتیبه من هیا که لب چوکترین درجی شپول او دست پیگه حتما هر کات درجی شپول کم بو یعنی فرکوینسی زور مقصه به معنی ایتر واتر طاقه مقصه جولوزه مقصیمه ما دست پیگه تا گتا پیگ دوائی دیتا و خواره هم دک ماده هم بابلین پیکا باریکانش یعنی هیا جاهای یک دانه هی هی دو لانه هی زیادتریش به به معنی اوتر کنتینیو سپکترم به معنی اوتر کارکتریستیک سپکترم بزنین بو هر یک لمانه هم پیکا باریکو فراوانانا چون درست بنو در انجامی کن بایا پشتروتو معنی ای یعن مکسیمم جولا و زاکات اچ وی ماکس و یک سانی شبه ای وی نوت کاتا وی ماکس اکاتا ای وی نوت لسر ایچ اگر ما بگوارین با دریجی شپول حتما پیچوانا اوه اوه تا سی لسر لم دامین اکاتا ای وی نوت لسر ایچ لی رو بمانو لم دا در بینین لم دامین پیچوانا حالا گره توا اوه تا ای سی لسر ای وی نوت کاتا او لم دامین یعنی او ایچ واتا حتی طاقی که هیا این الکترونی که هاد لطل باری که که بر ترگیتی انودکه که طاقی که هر همی با تا اکس ری و تا برسترین درژی شپول نزدین درژی شپول یا خور برسترین وزه یا خود نزمترین درجی شپول اگر من خانه داب نین اولم او کشه کنستانتی پلانکا خیرائی روناکیا درش برگی الکترون همانه دا باش که نوسی را که نکات 12.300 نوش کنه زی کلی 12.400 رسر وی اگر وی کمان با ولد دا نایوا بلام اگر با کیلو ولد دا این توانی بلی نکات 12.4 رسر او پوتنشالای کراو تسری کاتا بچوکترین درجی شپول که برانبری برسترین جولوزه الکترونکانه یعنی برانبر
بەرزترین وزەی ئەو ئەکسرەیەکە دێ چکە درێژی شەپۆل لێرە زۆرە تا بەرەو ئێرەوە بێن کەمەکە سێرەکین هەموان لە خاڵێکەوە دەست پێیەکان و بە شکڵی هەمان شکڵیان هەیە بەڵام تونندیەکەیان ئەگۆڕێ لە مادەیەکەوە بۆ مادەیەکی تر حتمەن ئەوش وابەستێ بە پێکاتەی ئەتۆمیان کە چەند ئەلکترۆنیان لە بەرگی دەرەوە هەیە و تەرکیبە یان سترەکچەری ئەتۆمەکەیان چۆن و پێش وتمان ئینڤێرس ئۆف فۆتۆئێلێکتریک ئیفێکت پێی وترێ پرۆدەکشن ئۆف ئێکسرەی کاتێک ئەلکترۆن تاوە درێ لە کاتۆدەوە لە فایلەمێنت وایەرەکەوە بەرەو ئەنۆد بە ڤۆڵتەیەکی یەکجار بەرز باش ئەلکترۆنات لێرەوە دەرچوون بە ڤۆڵتەیەکی یەکجار بەرز واتە بە خێراییەکی یەکجار زۆر بە جووڵەوزەیەکی یەکجار زۆر بەر پلەیتی ئەنۆد کەوتن دەرەنجامی ئەم بەریەککەوتنە بۆی بزانین چەند لەم کارلێکا بێتە ئێکسرەی و چەندیشی هەبێتە گەرمی دەرەنجامی ئەم کارلێکە 199 حەسەبەوەی کە بینراوە بە پێی ئەوەی کە قیاس کراوە 199 ئەم بەریەککەوتنی ئەلکترۆنەکان لەگاڵ پلەیتی ئەنۆدەکە ئەگۆڕێ بۆ گەرمی تەنها 101 لەو بەریەککەوتنە ئەبێ بە ئێکسرەی عادەتەن ئەو پۆتێنشیاڵیان تاو پۆتێنشیاڵی کە بەکارەهێنرێ تامەن لە ئامێریکی ئێکسڕێی یان لە ئیستخدام و بەکارهێنانێکی ئێکسڕێی بۆ ئێکسڕێی تر ئەگۆڕێ هەمانە ڤۆڵتیە یان ئەو جیاوازی پەستانی خرێتە سەر ئامێرەکە بینی 50 بۆ 150 لەم بابەتی رادیۆگرافی بەکارهێنرێ و ئەگەر جیازی ترمان هەیە پۆتێنشیاڵ دیفرەنسەکە یان ئەکسلەرەیتی پۆتێنشیاڵەکەی 25 بۆ 40 کیلۆ ڤۆڵت ئەمە لە بابەتی مەمۆگرافی عادەتەن ئەوانە لە مەسەلەی سۆفت تیشو بەکارهێنن بزانن لو یان گۆشتی زیادە هەیە کە مەترسی نەخۆشی خراپی لێ بکرێ ئامانش عادەتەن بۆ کەشفکردن یان زانینی شوێنێکی هارد تیشوە بوو ئێسقانێکت بزانی شکاوە نەشکاوە بەرتەی لە گورچی دەت نیە لە گورچی دەت ئالۆ بابەتانە بۆمیشیان لە بابەتی فلۆرۆسکۆپی کە عادەتەن ئەمە لە بواری نەخۆشیەکانی دڵ زیاتر بەکارهێنرێ شتێکە خرێتە ناو خوێنەوە و لە ڕێگەی فڕێدانی تیشکە و هەستەکرێ بزانین دەمارێک گیراوە یاخۆت نەگیراوە ئەمانیان فەقەت بۆ زانیاری گشتین دێنە سەر چۆنیەتی دروستبوونی ئێکسڕێی سەزانیمان 199 ئەو ئەلکترۆنانەی لە فایلەمێنتەکەەوە دەرەچن بە جۆڵەوزەیەکی زۆر بەر ئەنۆ دەکەون 199 بێتە گەرمی تەنها ڕێژەی سەتایەکی هەبێت ئێکسڕێی بزانین ئەم ئێکسڕێیە چۆن دروست هەبێ و بۆ دوو شکڵی ئاوامان هەبوو دوای خەتێکی ئاوامە کەرەکتەرستیك ڕادیێشنی پێڵێن بۆ ئەم دوو سپێکترەمە بەم شکڵەیە دیسان ئەویش شەڵین لە مادەیەک بۆ مادەیەکی تر دەگۆڕێ بزانین دەرەنجامی چی ئەم شتانە دروستە بن کات ئەلکترۆن بەر ئەنۆ دەکەوێ بە وزەیەکی یەکجار بەرز ئەوە وزەکەی حتمان لە دەستەدا کاتێ بەر ئەنۆ دەکەوێ دەرەنجامی دوو کارلێکە یەکەمیان پێوتە ئیلاستیک ئینتەراکشن واتە بەریەککەوتنی جیر بە مانایەکی تر وزە پارێزراوە ئەو وزەی کە پێیەتی ئەیدا بە خەڵکێک ئەمەش زۆر بە دەگمەن ڕوودا کاتێک ڕوودا ئەگەر هاتوو ئەکسلەرەیتین پۆتێنشیاڵی سەر دوو پلەیتەکە لە دا ئەلکترۆن ڤۆڵ کەمتر بێ بابەتی ئیلاستیکیش کۆلیژن یان ئیلاستیک ئینتەراکشن بە مانای کۆنزەرڤەتیڤ ئۆف ئینەرجی واتە ئینەرجی پارێزراوە کەوتیشمان ئەمان بە دەگمەنە چونکە کاتێک ئەوە دروست دەبێت کە ئەکسلەرەیتی پۆتێنشیاڵەکەمان بچووکتر بێت لە ئەلکترۆن ڤۆڵ جۆری دووەمی ئینتەراکشن یان کارلێکی ئەلکترۆنە دەرچووەکان لەگەڵ پلەیتی ئەنۆد پێوترێ ئینەلاستیک ئینتەراکشن یان کۆلیژن بەریەککەوتنی ناجیر بە مانایەکی تر وزە پارێزراو نابێت ئەمیشە بێتە هۆی دروستبوونی هەم ئێگزایتەیشن هەم ئایۆنایزیشن ئایۆنایزیشن ئەوەیە کە ئەلکترۆنێک بە تەواوی لە مادەکە ببێتەوە ئێگزایتەیشنیش چەمکەکەی ئەوەیە کە ئەلکترۆنێک لە یەکێک لە خولگەکان ئەچێتە خولگەیەکی بەرزتر و دەرەنجامی ئەوەی کە گەڕاوە بۆ خولگەکەی خۆی وزەیەک فڕێدا بە شێوەی فۆتۆنی ئەلکترۆمەگنەتی وەیڤ بۆیە کاتێک کابێتە ئایگزایتەیشن و گەڕێتەوە شوێنی خۆی تاقەیەک یا وزەیەک دێتە دەرەوە لە شێوەی شەپۆلی کارۆمۆناسی یاخود فۆتۆنات کە ڕەنجەکەی حتمەن لە تێرمەڵەوە لە تێرمەڵ ڕادیێشنەوە دەست پێیەکا تا گاتە ئەو ڕێنجانەی کە وتمان ڤیزیبڵ تا
تاگ الترا فایولت دو تریش بابتی اکس ری بزن امین ترکشنه نه چیه؟ کات الکترون لانود و دیو بر بر انود کوه الکترون که بر انود کوه ام احتمالی تانیان ام اگرانه لعرایه هست بوی هی الکترون که لگل الکترون کانی الکترون که ده لگل الکترون کانی برگی دروی اتوم کانی انود کار لیک بکا برگی دروی اوتوماتیکی تانی اوسیلیتی که پیب کاو اوتوماتیکی یعنی اکثر بیکا و گرمی که احتمال لشو انفرارد ما ببینید که اتمن در انجامی او کار لیک طیفه گشه بنگه که دریجی شپولی جاواز داره چه نرنجی دریجی شپولی برز تاگین نزم شپولی برز واته او زکم دریجی شپولی نزمیش واته طاق زار ناشه؟ در حتما وزن نزمکان انفرارد و ویزیبول ها تاگین را گینا سنوری اکس ری بای هیا کار لیک لگال چه الکترونی فایلمنت که ودر چو لکاثود دوا بو هی لگل الکترون کانی برگینا و وی اتم کانی ماده انود کا کار لگ بکا که چه کلی درست به پیوتر کاراکتریستیک رادیشن اوت ما اگر دو بو هشتی کی آدش پیدا بده تو خواره و اما کاراکتریستیک رادیشن ها چون یا اوتا وزکی یک جار برزه اگر تصنوری ناوک لگال مجاری ناو یا لگال باری ناوکا کارلک کاو رادیشنی درست به پیوتره بر مستر هالنگ رادیشن که اتمن معنی که اوی رادیشنی سپیشی پیوتره یعن رادیشنی در انجامی دیسیلریتین آف ده الکترون یعن در انجامی خواه کرنوی او الکترونی که هاتو بر ماده انوده که کهوتو اصاد این قصر سر هبیو کهانکی لکچرکش برو کتایی رو زن کارکترستیک رادیشن چیه؟ کارکترستیک رادیشن اتمن چیه؟ در انجامی کرده که الکترون در شوکانه لگل الکترونکانی برگی ناووی اتومکانی ماده انوده که جا لشل لخلگی یکم یا خود خلگی دو بوی هی بر ایرب که لخلگی کی شل که خلگی یکم پیوتره خلگی دو میش ال شله الکترونات الکترونیک دیره و حالا گره حتما که الکترون لب حل گیره به الکترونیک ل استیت یک یعنی برگی کی برسره و بشونه که پرکاته و که هر شونه که پرکرد و در انجام جوازی وزی هر دو استکا عمل الکترون ل ال و هاتو تو که یا بو هیلا ام او بیت و کی جوازی و زینوان استی ال و کی یعنی ام و کی حتما به فوتونیک بیت درو که وزکی برزه لشوای اکس ری او جاره که بم ترتیبه درسته به پیوتر کارکترستیک رادیشن و تا تایبت منده بماده که لرگه امیش و زور جار ماده کن من اصره نو اگر لشوی انیمیشنی که سیری که الکترونک ده ها ای بینن الکترونک لی رو ده الکترون حالا گره اما حالا گره او برادر دیتا و شوینی که دیت شوینی در انجام جوازی نوانی وزی هر دو است وزکا فوتون یک داره چه که ببورن وزکی لرنجی اکس خیه اما چه بو کارکترستیک رادیشن بو کارکترستیک رادیشن در انجام کارلی که الکترون لگل الکترون کانی برگی ناوی اتوم کانی ماده انودکا اتمن بوی هیا اما یک شکل اگر کانا الکترون اگر برگکانی ناوی کیو ایل در بینه حتما ماده آنازیشن که به الکترونات به شوینی پرکاته و استقرار ورگیته و که الکترون ل از توزیعی برستر و دیابو پرکنه و امبوشایی فوتون اگر چیل شوایی اکس ری بچین سر جوری دومی رادیشن که پیوته بر مستر هالنگ رادیشن اما اتمن در انجامی که درسته به کرده که الکترون در چوکان لگل مجالی ناوک واته به طاقه که یعنی یک جار زور به الکترون بوی بتوانن حاجز یا رگری الکترونکانی مدارکان ببرنو نزیچی نواد که بیتوا نزیچی نواد که ماده که بیتوا اما چه اتومی آناده که او ماده که آناده وکو آناد تعاملی بیگین اما چونه الکترونیک یعنی برگ الکترونکان بخیره یکی یک زر زورده نزیچی باری نواد کون دوائی نواد رای نکشه بلای خود چکه نواد برگی موجه بیتی ده پروتون اما نش الکترونن به پیاسای کولوم برگه سلب و موجب یک ریکه شکن که حتی حولا در رای کشه بخوی ولی برای زور به هزه پیرا نکشده نخوی چیلی یکا نچار یکا ای سوره نتوا آوا
لەبەرەوەی خێراییەکە یەکجار زۆرتە ناوەندی پێکرێ مەسارەکە یا ڕێڕەوەکەی بگۆڕێ، مادام ڕێڕەویش گۆڕە واتە خێراییەکە گۆڕە، ئەگەر خێراییەکە نرخەکەشی جێگیر بێ بەس مادام ئاراستەکەی گۆڕە کەواتە خێرایی گۆڕە، کە خێرایی گۆڕانی تاودان هەیە، لەچ تاودان بە خاوبوونەوە یا بە زیادبوون، وەکو پێشتری ژوتمان هەت کاتێ بارگەیەکی کارەبا خێراییەکەی بگۆڕێ جا بە زیادبوون یا بە کەمبوونی بێت هۆی فرێدانی شەپۆری کەهرۆمەغناطیسی، کەواتە برمستر لەنگ ڕادیشێن دەرەنجامی نزیکبوونەوەی ئەلکترۆنە وزەبەرزەکانە بە مەجای ناوەک کە بەرگە ئەلکترۆنەکان تێپەڕێنێ لە دەرەنجامی هێزی کۆڵۆمی هەولا ئەلکترۆنەکە ڕاشە بۆ لای خۆی پێڕانا کێشە چی لێکە مەسارەکەیە گۆڕێ، دەرەنجامی مەسار گۆڕێن هەندێک مادەم پاقەی لێکەم بۆوە واتە بەشێک لەم تاقێ بە شێوەی ئەکسڕی فڕێدا کە پێوتێ برمستەر هەولنگ ڕادیشن کە نزیکەی ١٨٠ی ئەو یەکسڕی دروستە بێ بریتێ لە برمستەر هەولنگ ڕادیشن ١٢٠ەکەی تری بریتێ بێ لە کارکتەریستیک و بابنی شێوگەکانی تری ئەو ڕادیشنی بۆمان دەرەچێ. کاتۆکو پێشتر وتمان برمستەر لەنگ ڕادیشن یا ئەکسڕی پرۆدەکشن دیاردەیەکی پێچەوانەی فۆتۆ ئەلکتریک ئیفێکتە. لە فۆتۆ ئەلکتریک ئیفێکت چمان هەبوو؟ فۆتۆنمان هەبوو ئەمژرا لەلایەن مادەکەوە، وزە و مۆمێنتەمی فۆتۆنەکە بۆ چیە چوو؟ بۆ ئەلکترۆنەکە چوو، ئەلکترۆنەکە پێ هاتە دەرەوە، ئەمە لە دیاردەی فۆتۆ ئەلکتریکە. بەڵام لێرە لە دیاردەی برمستەر هەولنگ ڕادیشن یان لە ئەکسڕی پرۆدەکشن فۆتۆنێکمان هەیە پەیدا دەبێ، لێرە فۆتۆن هەبوو وزەکە و تاقەکەی خۆی دا بە ئەلکترۆن، بەڵام لێرە فۆتۆنێک پەیدا بێ، ئەم فۆتۆنی پیا بێ یان دروست دەبێ، وزە و تەوژمی خۆی لە کێوە وەرەگرێ؟ دەرەنجامی ئەلکترۆن، ئەو ئەلکترۆنی کە دێ لەگەڵ مەجالی ناوکی پلەیتی ئەنۆدەکە. ئەمان لەمان بیر نەچێ لە هەردوو حاڵات فۆتۆ ئەلکتریک ڕووناکی بوو بۆهۆی دروستبوونی فۆتۆن، ئەکسڕی فۆتۆن بوو ئەلکترۆن بوو بۆهۆی دروستبوونی فۆتۆن، ئەکسڕی کە دروست دەبێت دوو شێوەمان هەیە چونکە تەیفێک یان سپێکترەمی یان شەبەنگێکی فراوانمان هەبوو لە درێژی شەپۆل هەر لە ئینفرارێد و تاگات ئەکسڕی لەم دامینەکە بەرامبەری بەرزترین وزە بوو، مان ئەلکترۆنە دەرەچێ لەگەڵ ئەنۆدەکە تا کارلێکەکە ئینتەرەکشنەکان زۆر بوون، یان لەگەڵ ئاوتە شێری ئەلکترۆنە یا لەگەڵ ئینەر شێڵە یا لەگەڵ مەجالی ناوکە، ئەوەی لەگەڵ ئاوتە شێڵەکانی یان بەرگەکانی دەرەوەی ئەتۆمەکانی ئەنۆدەکە کارلێکەکە لێرە ئەو یەکسەر تەحویل یان نەگۆڕێ بۆ گەرمی و ئەو ڕادیشنی وەریەگرین لە ڕێنجی ئینفراڕێدا. ئەوەی تر ئەگەر لەگەڵ بەرگەکان یان لەگەڵ ئەلکترۆنەکانی ئینەرشێڵ کارلێکی کرد ئەلکترۆنێک لەم بەرگانی خوارەوە وتمان هەڵەگرێت، بۆ نمونە ئەمە ئەلکترۆن لێرە شوێنێگرێتەوە، دەرەنجامی ئاو جیاوازی ئاستە وزەی ئەو ئەلکترۆنە فۆتۆنێک دەرەچێ ئەکسڕی و پێوترێ کارکتەریستیک ڕادیشن، ئەو کارستەریزی ڕادیشنە وەکو هەویەیەکی مادەکە وایە چونکە لە مادەیەکەوە بۆ مادەیەکی تر ئەم نرخە گۆڕێ، بۆی ئەو بەشە تیژەکەی دیکە ئەم شتایفێکی ئەوەمان بە دەرچوو لە پڕێکا پشتێکی بارێک ئەنجا هاتەوە، ئەمە کارکتەریستیک ڕادیشنە. ئەوەی تریان کۆنتینیوسەکە ئەکسەریەتی کێیە؟ برمستەر هۆلنگ ڕادیشنەکەیە کاتێک کارلترۆن دێتە یان وزەکەی بەرزە دێتە سنووری مەجالی ناوک. کەواتە بە شێوەیەکی گشتی کە گرنگە لێرە جیاوازی بکەنێ نێوان کارکتەریستیک ڕادیشن و برمستەر هۆلنگ ڕادیشنی ئەکسڕی، ڕێژەیەکی یەکجار زۆر کام لەو ئەکسڕی پەیدا دەبێ کارکتەریستیکە. ١٨٠ ئەو فۆتۆنانی ئەبنە ئەکسڕی بریتیە لە برمستەر هۆلنگ ڕادیشن و لەبیریشمان نەچێ، وتمان دەرەنجامی بۆمباردی ئەلکترۆنەکە بەر ئەنۆد ١٩٩ بێتە گەرمی، تەنها ١٠١ ئەبێتە ئەکسڕی، لەو ١١ ئەکسڕیەکەش ١٨٠ برمستەر هۆلنگە، ڕێژەیەکی کەمی کارکتەریستیک ڕادیشنە و ڕێژەیەکی ئەبێتە گەرمی. وتمان لە برمستەر لە کارکتەریستیک ڕادیشن ئەلکترۆن کارلێکەکە لەگەڵ ئەلکترۆناتی بەرگەکانی ناوەوە واتە خولگەکانی نزیک ناوەوە. لە برمستەر هۆلنگ ڕادیشن ئەلکترۆن کارلێکەکە لەگەڵ تەواوی ئەتۆمەکە، یان دەتوانی بڵین لەگەڵ ناوکی ئەتۆمەکە. ڕادیشن ریلیز دیو تو ئەلکترۆن دروپین، ئەم ڕادیشن ئەو ئەکسڕی دروست دەبێت لە کارکتەریستیک ڕادیشن، دەرەنجامی کێیە؟ دەرەنجامی بابلین گواستنەوە یان دابەزینی ئەلکترۆنەکە لە
ستیتێکی بەرزە و بۆ ستیتێکی نزم در ئەنجامی ئەو جیاوازی وزەی ئاستە وزەکان فۆتۆنێک دەرەچێ ئێکس ڕێی ئام وزەی کە لێرە یان ئەو ئێکس ڕێی کە لە در ئەنجامی بەر مستەر لنگ هۆرن هارلنگ رادیشن دروست دەبێ بەهۆی دیسیلێرەیتینە یان خاوبوونەوە یان ئاراستە گۆڕینی ئەلەکترۆنە کاتێک نزیکی مەجالیا فیلدی ناوکی ئەتۆمەکە ئەکەوێ وزەی کە بۆ لە دەرچێ وزەیەکی محەدد و دیاریکراوە ڕقەمێکی دیاریکراوە کوای بڵێین 5 ئەلکترۆن ڤۆڵت بەڵام لێرە سەیرێکیان پلەنجێکی فراوانمان هەیە لە بەر مستەر هۆلینگ ئاوا بوو ئاوا فراوان دوای ئەمە یەک دانەی پشووشی هەیە بەزە و پیکەمان یان مەوداکەی زۆر کەمە بەڵام بەر مستەر لینگ ڕادیێشنەکە مەوداکەی زۆرە و پێشتر جووتوومانە 1780یەوە کە مادەم 1780 کۆتە ڕەنجێکی زۆرە بێ ئێکس ڕێی فۆتۆن ئینەرجی دیپێند ئۆن دا ئێلمێنت ئۆف تارگێت ئەتۆم نۆت تیوب ڤۆڵتێج ئەو فۆتۆنەی دەرەنجامی کاراکتەریستیک رادیشن دروستە بێ کە وتمان کارلێکی ئەلکترۆنە دەرچۆکانە لەگەڵ ئەلکترۆنەکانی بەرگی ناوەوە وابەستەیە بە پێکهاتەی ئەتۆمەکانی مادەکە واتە وابەستەی بۆ مادەی وەکو ئەنۆت دامان ناوە هیچ پەیوەست نییە بەو پۆتێنشیاڵیان ئەکسرترین ئەکسیلێرێتین پۆتێنشیاڵی خراوەتە سەر تیوبەکە بەڵام لێرە پێچەوانەیە ئێکس ڕێی فۆتۆنی بەر مستەر هۆلینگ ڕادیێشنی دەرەچێ ئەعتیمادی تەواوە کاتە سەر ئەو ئەکسیلێرێتین پۆتێنشیاڵی خراوەتە سەر مادەکە لێرە هەوڵە دەدەین کۆتایی بە محاضەرەکە هێنین بۆ هیوایە ئەم توانی بێتمان تیشکی تەواو بخەینە سەر بابەتەکە